هاوە دەستی نا بەسەری ئەوە یانی درۆکە هەر کەسێ دەستی برد بۆ سەری ئا بەو شێوازەوە بیری لێکات بسم اللە. چوو بوو بەڵگە و دەلیلی هێنا بوو کە ئەوەی خوای گەورە فەرموێ لە سوڕەتی قەسەسا کە ان فرعون وهامان و ان فرعون و ان فرعون. ئێ یەڵا دەی یارمەتی بەن یارمەتی بەن ئەوە بە حساب نووسیوێتی لەوێ ئێ. هامان وقارون وجنودهما. ئاح برا چی کرد لەو ئایەتە ئێ نازک کامەی بۆ ڕاست کەمەوە. خاطئین. ئارێ. دە توخوا توخوا ئەو ئایەتەی گۆڕی وشەی هێنایە پێشەوە فەتحەی کرد بە زەمە کورە بۆستن. لەسەر ئەوە هەموان کافر ئەکرێن ئەخر وتم باشە چۆن لەسەر ئەوە بۆ ئایەتەکە فەرمی خاطئین. ئە باش ماشاءاللە ها ئەمەیە ئەم کەسە بودەڵە لەناو خەڵکی نەخوێنەوارە ئاوا گەورە بوو ئەگینا نازانێ ئایەتەکەش بخوێنێتەوە ئایەتەکە فەرمی اللە تعالی ان فرعون وهامان وجنودهما کانوا خاطئین بزانن چەند هەڵەی تیایە غەیری ئەوەی وشەکانی هێنا و برد هەر لە کاکە گیان وجنودهما نیە وجنودهما تۆ سەیری ئەم کابرا نەزانە ئیشاڵڵا دوای ئەوە ڤیدیۆیەکی ترتان بۆ دانێم لەسەر سورەتی نیسا و سورەتی کەهف با بزانن ماکوان کەریم پەمەیی نازانێ قورئانی پیرۆز بخوێنێتەوە سلام علیکم.